بەرەکەیان خوێندکارانی ناوەندێکی ئیدارای کۆن لە بەردەم پەروەردەی کەرکووک گرتبوونەوەیەکیان ئەنجامدا. لە بەرامبەردا بەڕێوەبەری بەشی کوردی پەروەردەی کەرکووک بەڵێنیدا کێشەیەوە خوێندکارانە چارەسەر بکەن. بەمەبەستی گەیاندنی گلەیی و گازندەیان بەرامبەر بە خراپەی مامەڵەی مامۆستا و بەڕێوەبەری خوێندنگەکەیان، خوێندکارانی ناوەندی چی ئیدارای کوڕان گرتبوونەوەیەکی ناڕەزاییان لە بەردەم بینای پەروەردەی کەرکووک ئەنجامدا. داوای سزادانی بەڕێوەبەری خوێندنگەکەیان کرد لە پای خراپی مامەڵەکردنی لەگەڵ خوێندکاراندا. لە قوتابخانەی چی ئیدارە لە فەیلق لە گەڕەکی کوردستان هاتوینە ئێمە هەنێ شکاتمان هەیە لە مدیرەکەمان. بەڕاستی مدیرەکە یعنی بەڕاستی ئەو شێوازی قوتابخانەکەی تێکداوە، یعنی زۆر تونوتیژی لەگەڵ تەلەبەیە بەکارهێنیە و خاصەن بە بۆنەی قەمیسی سپیەوە ئەلێ زەیموحەد خۆی زەیموحەد لە تەربیە کوردستانەوە دەرس و ئەلێ پێنج ڕەنگە ئەمە بەس داوای قەمیسی سپیەکە ئەلێ بەڕاستی یعنی زۆر زەختەکاتە سەر تەلەبە و بەبێ هۆکار یعنی تونوتیژی برامبەر تەلەبە و لێدان برامبەر تەلەبە بەکارهێنیە. بۆیە ئێمە هاتوینە وەکو کۆمەڵی خوێندکاران ئەگەن هاتوینە شکاتی خۆمانی لێ بکەین لە مامۆستا شێرزاد یاخود ئەوەی بۆمان بگۆڕێت یاخود مدیرەکەی داهاتوومان بۆ بگەڕێنێتەوە و شێوازی مەکتەبەکە بەڕاستی یاسا و قانون بە هیچ شێوەیە لە قوتابخانەکەمان نەماوە. ئێمە گلەیمان لە مامۆستا عەبدولوەهاب هەیە، لەبەرەوەی هیچ پێنج شەمانێ ئیستیفاف ناکەین و لە ڕۆژی ئالاشە هەروەها هیچ پێمانی نەوتو. بۆ ئێمەش گلەی مامۆستا عەبدولوەهابمان هەیە، بە کەیف خۆمان ناتوانین قەمیس لەبەر کەین و داوامێتر هەیە ئەوان بە کەیف خۆیان دزی لەبەر ەکەن، ئێمە کەچی هیچ لەبەر ناکەین. داواکاریمان هەیە کە ئەوە مدیرەکە واتە نوتیژە زۆر تونوتیژی بە بەرامبەرمانەکە و سکایەتیان پێکا لێمانەدا و هیچ بۆنەیەک و هیچ ئاهەنگی یەک شتێک ناکە لەو مەکتەبیان کە ڕۆژی ئاڵا بەرزکردنەوە نەهێش ئاڵا بەرزکەینەوە و نەهێش تەنانەت ئەوە نەهێش دل پێشمەرگە کێنە بەرمان نەهێش خۆم هاتلەبەکان بەسۆ کرمانە بەرمان ئیجازە نایخوا غایبات بی دەرەکری مامەساحەتە ئەم مەکتەبەش تاو یعنی سیستەمی مەکتەبی تێکدا مدیرەکەی پێشتر گەلێ چاک داواکاریمانەوەیە یان بیگۆڕن یان خۆی چاکە. مدیرەکەمان زۆر تونوتیژە لەگەڵمانە، ئێمە لە تەمەنی ئەوە نەماوەی کە تونوتیژی بەرامبەر ئێمە بەکار بێندرێ. ئەو مدیرە هەموو ڕۆژ لەسەر زەیموحەد و شتیوە ئێمە دەرەکاتە دەرەوە چەندین امتحانمە لە دەستە چێ هیچشمان پێ دووبارە ناکرێتەوە، هەمووشی سفرە. ئێمە پۆلیسین، یعنی بۆ نمونە یەک دەرسێکمان لە دەستێ ئەو دەرسمان بۆ ناگەڕێتەوە، ئێمە زەرەرمانە. ئێمە هیوادارین کەوا ئەو تونوتیژیە نەمێنێ، ئەو شتانە نەمێنێ. چەندی بۆنە ئاهەنگی شەکرێت لە مەکتەبەکەی ئێمە بێبەشین ئێمە لە وەکو چی ئیدارە کە ئەویش دەگەڕێتەوە بۆ ئیهمالی مدیرەکەمان، یعنی بەڕاستی هیچمان بۆ ناکە. ئەو مدیرە ئەمانەوێ لاچێ، ئەمانەوێ مدیرێکی ترمان بۆ بێت لەو باشتر بێ بەش بکەم. ئێمە سەرکەوتوو بین چی ئیدارە چەندین ساڵە سەرکەوتووە، بەس ئەم ساڵ تەپیوە، ئەمانەوێ کەمێ بەرزەوە بێ. بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی شوێڕای بەڵێندانی بە چارەسەرکردنی کێشەی ئەو خوێندکارانە هاوکات ڕاشی گەیاند لە زووترین کاتدا لژنەی لێکۆڵینەوە لەسەر خوێندنگاکە و مامۆستا و بەڕێوەبەر پێک دەهێنێت. ڕێمێک پۆشینمان ئەمساڵ ئاسایی کردووە کار قوتابیە بیکە نیکە لەبەرەوەی کە خەڵکی ئەمڕۆ کەم دەرامەتە و ئەم ظروفێک کە ئێستا عێراق و کوردستان پێی تێبەر دەبێ خەڵکی زۆری موچەی تاخیر بووە پێشمەرگەیە وا دیارە زەختی زۆر لیان کردووە کە ئەوەی لابێ زەیموحەد بکەن واتە یەک پۆشی بکەن و دواتر باس لەوە دەکەن کاڵێ لێمانی داوە کە باس لەوە دەکەن کاڵێن کۆمەڵش تێکراوە کە ناپەروەردەی ناو قوتابخانەکەیە گەشتە ئاستی کە قوتابیان خوێندکاران بێزار بکە. ئەمڕۆ هاتوونە لە دیوانی پەروەردە بۆی سکاڵا پێشکەش بکەن و ئێمەش لەگەڵ ئەندانشتین وەکو خۆتان بینیتان و جۆمان لە سکاڵەکانیان گرت و ڕیزبەندی خاڵەکانمان بۆیان کرد و ئینشاءڵا لە بەیانیەوە لیژنەی بەدۆداچوون لەلایەنێکی سەرپەرشتیاری ئامادەیی سەردانی قوتابخانەکە و تەکلیفی سەرپەرشتیاری یەکەم خودی خۆی یەکەم کە بڕۆتە قوتابخانەکە و جۆی لە قوتابیان و مامۆستایان و بەڕێوەبەرەکەش بگرێ. دڵنیای قوتابیان و خوێندکارانمان کردەوە کە کێشەکەیان بە زووترین کات چارەسەر دەبێ و دوای چارەسەربوونی کێشەکەشیان وەکو متابعە و بەدۆداچوون خۆم پاش ماوەیەکی دەسەردانی ناوەندیەکە کەم بۆی لە نزیکەوە بزانم کێشەکان بنبڕ کراوە و ئەبێ بۆمان تاکید بێ کە کێشەی چی ئیدارە چارەسەر بووە لە بنەڕەتدا و هیچ کێشەیەکی تریان نییە و ئینشاءڵا لەگەڵ قوتابی خوێندکاری خۆمانە بین بۆ ئەوەی کە هیچ مەعاناتێک جیا نەبێ لە کاتی خوێندنە. بەڵام وەک خوێندکاران ڕایان گەیاند ئەوان ئەمڕۆ بەهۆی ئەو بڕیارەوە کە بەڕێوەبەرەکەیان پابەندی نەبووە لە تاقیکردنەوەکان بێبەشکراون. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. بەمبەستی بەرەو پێشبردنی هونەری